با خوکانی و ژینگە دڵگیرەکەی هەڵەبجە و هەورامان زۆر دەنگخۆش و شاعیر و هونەرمەند و موزیسیانیان پێشکەش بە فەرهەنگ و کەلەپوری کوردەواری کردووە. باخی میر و مردانە و باخە بچکۆل و باخی گوڵان و باخی گشتی و هەوارگەکانی ئەو دەڤەرە مەفتنی چەندین کەسایەتی دیار و بەهرەوەر و هەڵکەوتوون. کانی عاشقان و مردانە و باخی میر مەکۆی زۆربەی ئەدیب و هونەرمەندانی شار بوون و مەڵبەندی کۆڕ و ئاواز و شەوچەرەکان بوون. هونەرمەندی دڵتەڕ و کەشخا محەممەد ئیبراهیم عەبدول یەکێکە لەو هونەرمەندانەی کە بە گۆرانیەتەڕ و پڕ لە ژیانەکانی کوچە و کۆڵانەکانی شاری ئاواز پرژێن دەکرد. ناوی تەواوی محەممەد ئیبراهیم عەبدوڵایە لە ساڵی 1939 لە شاری هەڵەبجە لەدایک بووە. تەمەنی منداڵی وەک هەر منداڵێکی تری کورد گوزەراندووە و خراوەتە بەر خوێندن، بەڵام قۆناغەکانی خوێندنی نەبڕیوە. لە ڕێی بیستنی دەنگی هونەرمەندانی کوردەوە خولیای گۆرانی گوتن بووە و هەر لە منداڵیەوە گۆرانی هونەرمەندان و گۆرانی فۆلکلۆرەکانی گوتووەتەوە. لە چاوپێکەوتنێکدا لە بەشی کوردی رادیۆ بەغدا دەڵێت زۆربەی گۆرانیەکانم ئاواز و هونراوی خۆمن و تێکەڵ بە فۆلکلۆرم کردوون. تەنانەت کاتێک گۆرانی یەکێکی تری شموت بێتەوە دەستکاریم کردووە و دام ڕشتووەتەوە. هونەرمەند نازناوی قوتووی بەهۆی وردی و کەشخەییەوە پێدراوە. خۆی دەڵێت منداڵ بووم، گۆرانیم دەگوت، پاک و خاوێن و جلی جوانم لەبەر دەکرد و کڵاوم لەسەر دەکرد. لەناو باخی میر و باخە بچکۆل و ناوچەکانی تری شاری هەڵەبجەدا بە کۆڵانەکاندا گۆرانیمان دەگوت. جا ئەوەندە بچکۆلە و پاک و خاوێن بووم، خەڵکی پیان دەگوتم قوتیلە، قوتیلە بوو بە قوتوو. شادانی کچی دەڵێت باوکم هەر لە سەرەتای لاوێتیەوە حەزی بە گۆرانی گوتن بووە و تاقانە کوڕ بووە لە نێو خێزانەکەیدا و زۆر خۆشەویست بووە. هەردەم پاک و تەمیز بووە و جلی جوان و کەشخەی لەبەر دەکرد و دەڕۆیشت بۆ گوندی گوڵان. جارێک لەوێ ژنێک پێی دەڵێت چەند کەشخەی، دەڵێی لە نێو قوتوو دەریان هێناوی. ئیدی لەو ڕۆژەوە ناوی حەموو قوتوو بەسەریدا دەبڕ. لە ساڵی 1954 چووەتە بەشی کوردی رادیۆی بەغدا. گۆرانیەکانی گوڵاڵە سوورە، باران بارانە، خانم خانم لە کۆڵانی تەنگ و مەگری مەگری تۆمار کردووە. دواتر لە هەمان رادیۆدا بەردەوام بووە لە تۆمارکردنی گۆرانیەکانی تا ساڵی 1974. پاشان لە تەلەڤیزیۆنی کەرکووک یەکەمین گۆرانی خۆی بە ناوی هەیدادە هەیڕۆ لە تەلەڤیزیۆنی کەرکووک تۆمار کردووە. ساڵی 1977 جارێکی تر چەند گۆرانێکی بۆ تەلەڤیزیۆنی کەرکووک تۆمار کردووە، ئەوانیش گۆرانیەکانی سەوزە کاڵەبەی و مەگری مەگری و چەند گۆرانێکی تر. ساڵی 1984 لەگەڵ تیپی شنروێی هەڵەبجە چەند گۆرانێکی بۆ تەلەڤیزیۆنی کەرکووک تۆمار کردووە کە بریتی بوون لە گۆرانیەکانی لە کۆڵانی تەنگ، خڕبینایی دیدەم و مەچۆ مەچۆ. ساڵی 1986 ئەم گۆرانیانەی تۆمار کردووە: قاسم خان، ئامین ئامینێ و مەریەمێ.
جگل و برهمانی لشانوگری چیروکی نیشان و پرژینی شکاو دا و گورانی بیش بچن گورانی بشداری کردوا. لخرمانی هنری ام هنرمنده دا کامل گورانی بجمعون. 26 گورانی که لبشی کردی رادوی بغدا توماری کردون. هروها 16 گورانی با تلفزیونی کرکوکو بغدا. سالی 1961 لگل خاتو ملیح صالح یونز دا هاوسری یری کردوا و برهمی هاوسریان چوار کچو دو کربوا. شوانی کوری که پیشمرگه بو له حلمتکانی انفالی بدناوی قرداغ دا شهید دکریو مرگی شوانی کوری تا دو ساتکانی جانی کاریگری لسردانهو. هنرمند نجم محمد که یکی که لهاورکانی محمد ابراهیم عبدال لنسین یک دا داله. ببیرم دید سالی 1991 لأهنگ یک دا که بو زندان سیاسی کان ساس کرابو لهولی راپرینی زنکوی سلیمانی تیای دامنو هنرمندان ابراهیم خیات و خاتو پیمان عمر بشدار بوین. لو آهنگ دا که حمی هنرمندیش گورانی ام ایواری زور سرده گود. زور به هستو تیای دا چند جاره گوشی شوانه یعنی خستناو گورانی که وو فرمیسک بچاوکانی دا حت خواره وو آمده بوانی ما تو خمبر کردو زور به یعنی خسته گریان. سر بودی گل زارا همه واریا بهارا سر بودی گل زارا یارم داشت سفری آگاهی بیش خیبارا آگاهی بیش خیبارا. هنرمند بجداری گلک بانو یادو آهنگو فستیوالی هنری کردو و خوان دنگی که ملی و رسانی کردی بو. هر و ها دلید مورکی فولکلوری نوچکانی حلبجو شارزور و هورامان بگورانی کانی و دیاره. اگرچی او خوی هورامی نبو بلان توانی ویتی خزمتی که گوره بگورانی هورامان بکاتو گورانی هورامی هاو آهنگ بکات لگل موزیک ده. که پیشتر گورانی هورامی بی موزیک ده گوتران یعن لگل چپلا ده گوتران. با کورتی ام هنرمنده لگورانی هورامی دا رچشکینی کرد. دبیت اما وگ راستی که میجویی بیان کرد. هر و ها توانی زور گورانی شاری حلبجو شار زور زندوب کاته و خوانی کامل برهمی جوانو نمره. هنرمند سرباری او دوخه ابوری کتیای در جیاوا که هنرمندان به هنرکیان نجیاونو بشه که زوریان به هجاری سریان ناواتو بلام. ام هنرمنده آماده بو لزور شتی خوی ببوریتو خزمتی هنری آوازی کردیب کد. وی رای هنر لجیانی دا با پیدا کردنی بجیوی جیانی سرقالی چند کاریگ بوا. لوانا اوتو چیتی و شوفیر بوا. در رگی سلیمانی و حلبجا. هاوکات فرمانبر بوا لبرای و برایتی روشنبیری و راگه اندن. خوی گوتویتی من بو او خلقام که خزمتی هنری کردی بکم. گر تا استا هیچم نکرد بید بو هنری کردی خوتوانی ما پتر لپنجا گورانی فولکلوری کردی لفوتان بپاریزمو تو ماریم کم. مخابن هنرمند شوی 11-12 شباتی سالی 1992 لنیو اوتومبیلکی دا و لشوی کی زستانی دا با هوی نوری دلوا یعنی سپرد. درود با یعنی هنرمند حمقتو هاورگاکانی.